لەگەڵ نزیکبوونەوەی دەستپێکی وەرزی نوێی خوێندندا ماڵبەتەژارەکان ترسیان لێدەنیشێ کە چۆن کەرستۆ پێداویستیەکانی خوێندن بۆ منداڵەکانیان دابین بکەن. ئەو ئافرەتە کە شەش منداڵی کچی لە قوتابخانەیە باس ئەوە دەکا نەبوونی وای لێکردوین کە خۆزگە بخوازین دەرگای قوتابخانە نەکرێتەوە. خاوەنی پاراوگەیەکی تایبەت بە فرۆشتنی پێداویستیەکانی خوێندن لە شاری کەلار دەڵێت ئێمە کری دوکان دەدەین، لەگەڵۆشدا بە نرخێکی گران کەرستەکانی تایبەت بە قوتابیانمان پێدەکا، هیچ کات لەگەڵ گرانی دانین. ئەوە هاوڵاتیانە کە شمەکەەکانی ئێمە بە گران دەزانن. وەڵای شەش کچمەیە، هەر شەشان تەلەبەن، ئەتە نازان چۆریانەوە بەسەر. وەڵای واتسیارا چنمە مەکدا هەت تەلەبێک بە سوێن جزاکرێ سیارێنێدە، ئەم من حەز ناگەم بکرێتەوە. ئەمەکو قرتاسەکان ئەو شتانەی کە بۆمان تێ لە سلێمانیەوە تێرین، لە سلێمانیش ئەوانەی کە دێنن لە زۆربەی لە سینەوە تێت بەنسبی گرانیشۆ چتانە ئێمە گرانی ناوێت، خۆی چتەکان هەر لە سلێمانی تێرین گران لە سەروانەکەوێت. لەوانەوەش کرێ دوکان هەر گرانە لە سەرمان و شاگریش لەم دوکانە، ئەوانە هەمووی مەسروفاتە بە کرێ کارەبا، ئەمانەش گشتی مەسروفاتە و ئەگەر گرانێکش بێت لەوانی ئەوانە تەسیر کات. بەرپرسی ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلار باستەوە دەکا کە چاودێریکردنی بازاڕ ئەرکی ئەوان نیە، لەگەڵەوەشدا جەخت دەسەرەوە دەکاتەوە کە هەر ماڵباتێک لە گرانکردنی پێداویستیەکانی خوێندن ئەوان ئاگادار بکاتەوە، ئەوە ئەوانش لایەنە پەیوەندیدارەکانی وەکو قایمقامێت و ئیدارەی گەرمیان ئاگادار دەکەنەوە بۆ لێپرسینەوە لەو کەسانی کە پێداویستیەکانی خوێندن گران دەکەن. لە ڕاستیە چاودێریکردنی بازاڕ و خرتاسیە و ئەوانەوە ئیشی بەڕێوەبەرایەتی پەروەردە نیە، ئیشی ئێمە نیە، خۆتەزانیەوە ئیشی لایەنە پەیوەندیدارەکانە. ئەو کاتە ئێمە توانین ئەگەر مەسەلەن هاوڵاتی یا خەڵک ئاگادارمان بکاتەوە لە شتێکی وا، توانین لە ڕێگەی نووسراومانە بۆ بەڕێز قایم قامێت یاخود بۆ لایەنە پەیوەندیدارەکان ئاگاداریان بکەینەوە لەوەی کە شتێکی لەو شێوە هەیە، ئەو کاتە ئەوان ئەتوانن بەدووادا چوون بۆ ئەو بکەن، نەک ئێمە. ماوەی سێ ساڵە کردنەوەی دەرگای قوتابخانەکان بۆ خێزانە هەژارەکان دەبێتە هەواڵێکی ناخۆش. لەگەڵەوەشدا وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان لە ماوەی ئەم ساڵانەدا بە هۆکاری قەیرانی داراییەوە نەیتوانیوە پێداویستی خوێندن بۆ قوتابخانەکان دابین بکا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.